کاندیدین کوماریین سەرۆکاتیە ئەمریکا رەخنەیە لە سەرەدەریا سەرۆک ئۆباما دەگەل کارین تیرۆریستی دەگرن. کار بەدەستێن کوردین ڕۆژئاوا ئامادەکاریان دەکەن ژبو حەواندنە پەنابەرین عەرەب ژێرەقا. و مسلمانین ئەمریکا ڕێزیە لە قوربانیین کارین تیرۆریستیین سان بەرناردینۆ دەگرن. بەسەڵابن گەرم جارەکە دی بەکەر هاتن تەماشاکردنا کورد کۆنەکشن. کورد کۆنەکشن هەموو ڕۆژانێکی سێشەمووان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و لە کەناڵی ئێنارتیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. ئازیزانم لە دەستپێکی کورد کۆنەکشنی ئەمڕۆ بە راپۆرتێک دەست پێ دەکەین سەبارەت بەکاردانەوەکان لەسەر ستراتیژیەتی سەرۆکی ئەمریکا بۆ شەڕی دژی دەوڵەتی ئیسلامی. دەسەڵاتداران لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بە شوێن ئەو سەرەداوانەدا دەگەڕێن تا بزانن چۆن هێرشبەرەکانی ئەو هێرشە تێرۆرکاریستانی کالیفۆرنیا بوونەتە ڕادیکاڵی. هاوکات ئەوانەی لەناو کۆماریەکان و دیموکراتەکانیشدا دەیانەوێت ببنەکاندید بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا تێبینی و سەرنجی خۆیان داوە سەبارەت بەوەی چۆن پێویستە ئەمریکا سەروسەودا لەگەڵ موسڵماناندا بکات. ئەم ڕوانینانەش دوابەدوای داواکەی سەرۆک ئۆباما هات لە وتارە تەلەڤیزۆنیەکەیدا کە داوای لەگەلی ئەمریکا کرد دژی موسڵمانەکان وەرنەچەرخێن وەک کاردانەوە بەرامبەر هێرشە تێرۆرکاریەکەی ستانی کالیفۆرنیا. بەرپرسیارێک کۆماریان بۆ سەرۆکاتیە ئەمریکا داخوازە ڕێگرتنێ لە موسڵمانان دەکرد دەرباسی ئەمریکا ببن. داخوێنیە دۆنالد ترامپ نەیە ئێکە دەربارەی موسڵمانین ئەمریکا کو ژ بەری نها داخواز کرد بۆ دووسەیەکە تایبەت بۆ کۆمکردنا زانیاریان لەسەر هەموو موسڵمانین ئەمریکا بێتە دروستکردن. دۆنالد جی ترامپ ئیز کۆڵینگ فۆر ئی تۆتڵ ئەند کۆمپلیت شەتداون. ئەس دۆنالد ترامپ داخوازە ڕێگرتنە بە ئیگجارییە دەربازبوونە موسڵمانە بۆ ناف وڵاتی دیکەن. کار بەدەستێن پاراستنێ باوەڕ دەکەن سەید فاروق و هەفژیناوی تاژڤین مالیک پەیوەندیە کا ڕاستەوخۆ بە کۆمەڵێن جیهادیڤە نەبوون. لە هێرشەوان کردارێکا تێرۆریستی بوو و هەژمارێکا زۆرا قوربانیان لە دیفقو هێلان. لە دەمی هەژمارێکا کار بەدەستێن ئەمریکا بە تایبەتیەن کۆماری ڕەخنە لە ڕێبازە سەرۆک باراک ئۆباما دەگرن سەرۆکی دگوتارێکێدا لەسەر هێرشە سان بەرناردینۆ لە ڕۆژی یەکشەمێ پێناسین بکردارێ وەکو هێرشێکا تێرۆریست و نەخشە داڕێشتی کرد. We cannot turn against one another. ئەمریکارن لە دژی هەڤراوەستن و دەرفەتێکێ بدن ڤی شەریک و وەها دیار بکە شەرێکی دناڤەرە ئەمریکا و ئیسلامێدایە. ڕێخستنەکە وەک داعش ڤێیەکێ دەخوازە. سەرۆک ئۆباما گوت هژمارە هەرە زۆرە موسڵمانان ئایدۆلۆجیا داعشێ ڕەت دەکەن لێ ئەرکای دکەفتە لەسەر ملێ ڕێبەرێن موسڵمانان لە ئەمریکا و سەرانسەری جیهانێ. Muslim leaders here and around the globe. ڕێبەرین مسلمانان لە ڤرو لە سەرانسەری جیهانێ بە ئاوەکی ڤەبر و پێکڤە و بەبەردەوامی کار لەگەلمە بکەن ژ بۆ ڕەتکردنا ئیدیۆلۆجیا داعشی. پرسا ئیسلامۆفۆبیان نە لەسەر ئاستی ئەمریکا بەلكو لەسەر ئاستی جیهانێ بەڵاو بووە و زۆر جاران بۆ مەبەستێن سیاسی دێتە بکارئینان. شارەزا دەبێژن دۆنالد ترامپ کەفتیە دناڤ کەمپێنا هەڵبژاردنە و ئەف ڕەنگە داخوێنیە وا هەیە بۆ هەڵبژاردنێن ساڵا بێ باندۆر هەبێت. لێ لە هەمان دەمدا نیگەرانی دناڤ موسڵمانین ئەمریکا پەیدا کریە کو بە بەڵافکردنە هەستێ دژایەتیە دێتە خویاکرن. ئەڤانە بتنێ پەیڤن ترامپ و کارسن ترسێ ژی ئیسلامی بەڵاو دەکەن و هاندانە ژ بۆ ڕەگەزپەرستیە و تونديتيجيه على دجي مسلمانه. بربجارة ديمقراط بو سروكاتيا أمريكا هيلاري كلينتون نهف راية درباري سياسة سروك أوباما دي سر دارية دا دي غل تيروريزمي و غفن وين دناف أمريكا دا ود بيجتن أم سر كفتن دجي تيروريزمي دينين لهشتا زويا بيجن يا هرى بيدوي ما بجه كريا ورخنا لدونالد ترامب گرت لسر هاندانا نحزيه كو غفة لسر سلامتيا ولاتي. شر دژی تروریسم ل عراق و سوریه و باکور افریقا گرمه ل بربلاو بونا قبول کردن ایدئولوژیاتن جه ناراحتیه یا و کولینرین کومکوژیا کالیفورنیا هزر دکن تاژوین مالک هاندر بو قائل کردن هفجین خو با ایدئولوژیاتن بلاو بونا بیرو بو چون انتن نبتن لوان ولاتان دیتا کرن اوین تروریست دیدا چالاکن بلکو تکنولوژیا پیوندی کرنه و انترنت آمریکا به هزا بو کمالین تروریست بو بلاف کرنا ایدولوژیا تندو تیش لسران سری جهانه. خالد فتاح دنگ امریکا. و درنگیا روژا هینی لولاتا ماریلاند انجمنا پیوندین امریکی و مسلمانان گرسایک هلکرنا موم و شمالان ریکس جبو رزگرتنی لقربانین هریشن سان برناردینو یحیی برزنجی لگرسای آماده بو و افراپورت گهاندیا.
لکشکی سرده من دالا مسلمانکانی امریکا لشاری سلور سپرینگی ولایتی مریلند لدروی مزگوتکا مومیان بر روحی او چورده امریکی داگیرسند که لحرشا تیروریستکی هفته رابردو لولایتی کالیفورنیا جیانه لدزده. مامستای مزگوتی او شاره احمد اسهاری باسی لوا کرد لهمو که از زیادر پیوستیان به گرتنو به خودشونه و هیا. Because everyone asking, you know, that you think that this will be the last one? ده پرسن نو باور دای او دوارو داو ده بید منیش دالیم باور ناکم پیویست پیک و کاری زور بکین همو من لیک ولاد داده جین همو هاولاتی امریشین و ام خاک من خوش ده بید به یک زمان اخوتن دکین ده بید پیک و بگین چاره سر کردنی او گرفته هرکات رادیکال اسلامیکان کاری که تروریستی لأوروپا و امریکا به انجام بگینن سر انجاکه دخلیت سر مسلمان کن They are not representing a good religion. ابانان و نراتی عین داری چی باش نکن. اوی او روداوانه به انزام دگه یعنید هیچ پیوندشیان به اسلام او نیا. نونر اسلام نین و نونراتی منیج نکن. This is what Islam is. That's what true Islam is. اسلامی راستقینه دورکوتنوه لهر تندو تیجی اک دورکوتنوه لشر رو خیان رشتن داعش زورترین خلچی مسلمانی کشتو وگ لهر عینه چی دیکه اوه چه مسلمانیتی اکا که خلچ خوب کجید. لم کشمه کشمه توش مسلمانکان هاتوه اوان تنها در نکوون پیاوه اینکانی تریج لکوبونو کده بون قشا کسمن منسفیلد سر رای نگرانی باسی لوش کرد به های دو کسو اینک نشین نبید دو کس نتوان نونرایتی اینی بکن مسلمان چشان یا مسلمانکان بشه چی چارسرین نک اوان به تنها همومان دبید بشدار بین همومان کمالگای مسلمانکان لامیزی خوشویستی دگرین همو پیک و قصد دکین دور لتوندو تیجی که اوش بشه که لکلتور کمان اوی رو بر رومان بوتوا چشه همو ولات کمانه خلچی اصایی این تریج لوی بون سبوری خویان بوستان لو سرمایه درده بری وک هاوسوزی یک با کسوکاری قربانیکان و هاوری مسلمانکانیشان. جورج فلیت حوثی مالکه مسلمانو. 15 ساله پیکوان. هرگیز من لخلشی مسلمانی آسایی نترساوم. من دجی تیروریست و خلکانی تندراوم. اوانی دانوی شکز با ملات بینن. شکز با اوکرانو و آزادی و دیموکراسیت بینن. من هم شو پشگیری لو جور خلکانه ناکم. من پشگیری لو خلکانه دکم وک هر باورداری که تری وک کریستیانو بهایو سرتو جولکا که این دارن. گروپی اسلامی تون روی وکو داعش بردام هول داداد. مل ملانی نیو نتو این زاکان قلطر بکاتوا. بلام ازمونی اولاتانی کاری تروریستیان روبرو بوتوا دورن لو بوسیا. یحیی برزنجی دنجی امریکا. NRT تاکه کانالی اهلی بلعین جالا کدید بخیر هاتنه تماشا کرنا کورت کنکشن گلو کوماریان چر رنگ برصف دخوازن لهمبر وان کارین تیرورستی دی جرگی امریکا دا و جبلی ترابونا کوماریان ناوندن امریکی جبو گتارا سرک اوباما چی دی بیجن اری اف برصفاتون دا کوماریان لهمبر ورگرتنا پنابرین مسلمان دی امریکا دا قد دی کفت خانه فرق و جداهی نجادی روزنامه وان اولی کولر و ریپورتری ان آر تی لو واشنگتن سرکوت شمس الدین میوانی برنامه کاک سرکوت زور بخیر بی زاس پاس بخیر اما چیا ولامی کوماری کان اون دتون د بو گوتارکی اوباما دو هوکاری هيا کاک داخل را هوکاری یکم پیوندی بو هیر شو هيا کلا کالیفورنیا رو دا و تارا دی گم وی کانی تورونی گران کدو هوکاری دو هم نشانه یا کلا تارکی سرگوما شتکی تازه تیانی تا کو کوماری کان و بشگلا جماوری کوماری کان رازی کات جگلو تاکید کنه ول استراتیجیکی خو و تارا دی فشار کیش کدنی کیش ل کنگرس بو
پیداین دەسەڵاتی زیاتر بە سەرۆک لە حاڵەتی بەکارهێنانی بەشێکی کەم لە هێزی سەربازی بۆ ماوەیەکی کورد لە سوریا و لە عێراقا، بەڵام ئەوان هەستەکان وەڵامەکەی ئۆباما و وتارەکەی ئۆباما لە ئاست ئەو مەترسیە نیە کە ڕوبەڕووی ئەمریکیەکان بۆتەوە، بەشێکیشی پەیوەندی بە بانگەشەی هەڵبژاردنەوە هەیە. بەڵام ئۆباما کردنەوەکانی ئەوەی سان برناردینو وەکو کاری تروریستی لە قەڵەمەدا، داواکاریەکانی کۆماریەکان چییە بۆ ناساندنی ئەم کارانە؟ دانەوێت چی بۆ بکارانە بڵێن؟ دوو شتی گرنگە لە ئۆباما بێت لە کلە وتارەکەی تا ڕادەیەک بدیمان نەکرد. یەکەمیان پیشاندانی ویستی تەواوەتی ئەمریکا بۆ ناردنی هێزی سەربازی بۆ عێراق و بۆ سوریا کە ئەمە داواکاریەکی بەشێکی زۆری لە کۆماریەکاندا. دووهەمیان ڕاستیە تووندکردنەوەی زیاتری ڕێکارەکان لەسەر ئەو کەسانەی کە گومان لێکراون. بەشێکیشی لە ڕاستیە ئەو لە وتارەکەی تووڕەبوونەکە پەیوەندی بە تیرۆر و پەیوەندی بە موسڵمانانەوە نییە، پەیوەندی بەو گوتارەوە یەکە ئۆباما ناو وتارەکەی پێشکەشی کرد کە بریتیە لە مەسەلەی پر کێشەی چەک، کێشەی بەدەستهێنانی چەک لەم وڵاتە کە زۆر زۆر ئاسانە، کە کێشەیەکی قوڵی مێژووی نیوان ئەمریکی و کۆماریەکانە لە ناو سیاسەتەکانی ئەمریکادا. بەڵام ئێستا بۆ نمونە ئەگەر تیرۆریستێک بەو شێوەیە کە بینیمان لە کالیفۆرنیا لە سان برناردینۆ شتی وا بکاتن، بە ئاسانی ئەو توانای هەبێ، بە ئاسانی چەکش دەست دەکەوێت. بەڵام ئەوە یەکێک لە کێشەکە بوو کە تا ڕادەیە کاردانەوەی کۆماریەکان لەسەرەوە بوو کە ئۆباما نایەوێت بابەتەکە بە تەنیا وەکو بابەتێکی تیرۆریستی بینێ، بەڵکو ئەی بەسێتەوە بابەتێکی کێشەیەکی ناوخۆی ئەمریکا، کە کێشەی چەکە کە ئەوان ئەمە ڕاتەکەنەوە پەیوەندی بۆ بێ. هەتا بەشێک لە کۆماریەکان داوا لەوە کەن کە خەڵک خۆی چەکدار بێت لە بەرامبەر ئەو جۆرە هێرشانان، کە تا ڕادەیەکی زۆر چارەسەرێکی ناواقعیە. ئەوەی کە ئۆباما باسیەکە هەندێک لەو کەسانی کە سەفەرکردنیان لێ قەدەغێ یان گەشتکردن بە فڕۆکە لێ قەدەغێ ئەتوان چەک بکڕن، ئەوە مەترسێکی گەورەیە. بەڵێ، ئێستا ئەوانە مافی ئەوان چەک بکڕن، مافیان نەبێ. کۆماریەکان ئۆباما بە ئۆباما دەڵێن کە خۆی لە شەڕی داعش دەدزێتەوە. ئەگەر کۆماریەکان دەسەڵات بەدەستەوە بێنن، ببن خاوەن دەسەڵات، چ ناوە شەڕێک دژی داعش دەکەن؟ ئەویش کاک دەخلەوە کە دەسەر ئەوەی کام کۆماریان لە ڕاستیە، بەشێک لە کۆماریەکان لە ئێستا کەسانی وەکو دۆنالد ترەمپ و تا ڕادەیەکی زۆر بێن کارسن، ئەمانە تا ڕادەیەکی زۆر بئاگان لە سیاسەتی دەرەوەی ئەمریکا و تا ڕادەیە لە ستراتیژی و بەرژەوەندیەکانی ئەمریکا لە دەرەوەی سنوورەکان. ڕەنگە ئەمانە ئەگەر بێن و کاردانەوەی یەکجار توند و زۆر جیاواز ببینی کە ئەگەرێکی قورس ئەمانە بێنە پێشەوە بۆ کاندیدی کۆتایی. بەڵام بەشێک لە کۆماریەکان ئەوانی ناو حکومەتان لە ناو سێناتا بوون و تا ڕادەیەک ئاگاداری کاروباری حکومەتن، ڕەنگە یەکێک لە هەنگاوە جیاوازەکان کە ئەوان بێنە سەر حکوم ئەوەیە کە هێزی زیاتر بنێرنە عێراق و تا ڕادەیەک شەڕ دژی تیرۆر فراوانتر بکەن. جگە لەوە کە ئۆباما پشت بە هێزی لۆکاڵی ئەبەسێ لەسەر زەوی، ئەمان گەریەکی زۆری هەیە کە خۆیان ئەو هێزە سەرەکیەی بۆ نمونە بۆ لێدان لە داعش لە موسڵ و تا ڕادەیەکیش لە سوریا، و ڕەنگە ببێتە هۆی زیاتر بەربەرەکانیکردن لەگەڵ رووسیا لە ناو سوریا، کە تاوەکو ئێستا ئیداری ئۆباما ویستێکی بۆ بەربەرەکانیکردن لەگەڵ رووسیا پیشان نایاوە، جگە لەوەی کە داوا لە رووسیاکە کە هاوکاری بێ بۆ تێکشکاندنی داعش. کاک سەرکەوت، ئەم وتانەی بە تایبەتی کۆماریەکان دۆنالد ترەمپ و کارسن ئەوانە زۆر خەڵک دەڵێن، و لەوانش بەڕێوەبەرایەتیش لە حکومەتی ئۆباماش دەڵێن ئەمە فەرق و جیاوازی قوڵ دەکاتن، ئەمە نیشانەی فەرق و جیاوازیە دژی موسڵمانان. تو چی دەڵی؟ ئەمە کۆماریەکان بەو شێوەیە شتێکی خراپ دروستکەن؟ وتەکانی دۆنالد ترەمپ هەر وەکو وتەکانی تری پێشووتری دەرحەق بە لاتینیەکان، دەرحەق بە کۆچبەرەکانی وڵاتانی تر، وتەی تا ڕادەیەک ناسیاسین و تا ڕادەیەکی زۆری ناواقعە لە بەرەوەی ئەساسی ئەمریکا خۆی لەسەر ئەو جیاوازیانە دروست بووە، لەسەر بوونی دینی جیاواز و پێکاتی جیاواز و کۆچبەر لە سەرانسەری جیهانەوە کە هاتووە. تران ئەم وڵاتە خودی دۆنالد ترەمپ خۆی کەسێک خێز بنەماڵەکەی لە وڵاتانی ئەوروپا و کۆچیان کردووە بۆ ئەمریکا، و جگە لە ئەمریکای لاتینی هیچ کەسێک لەم وڵاتە خەڵکی دانیشتووی ڕەسەنی ئەم وڵاتە نییە. لەبەرەوە وتەکانی دۆنالد ترەمپ تا ڕادەیەک بەشێکی لێنە ئاگایی ئەوەیە بۆ دۆخی سیاسی ئەمریکا و بۆ ئەو مەترسیە کە ئەو باسیەکە، چونکە لە ڕاستیە تا ڕادەیەک ڕەنگە ئەو بەشەی وتارەکە بە ما زۆر دروست بێت کە بە ئامانجگرتنی موسڵمانان یان ئەم بابەتە سیرکردنی وەکو ئەوەی کە موسڵمانان لە جیهان یا موسڵمانانی ئەمریکا بەرپرسیان لە بەرامبەر ئەمە، لە ڕاستیە تەنها حجمی کێشەکە گەورەترە کە لە بەرەوەی تۆ نزیکی 7 ملیۆن موسڵمان لە ئەمریکا هەیە، کە ئەگەر بە دژمنی ئەم زانی ئەمە ژمارەیەکی زۆر. کاک سەرکەوت، بە شێوەیەکی گشتی سەیری ئەم بابەتە بکەین. ئەوەی دەبیستین بە تایبەت ڕەخنەی کۆماریەکان دوای ئەوەی دوا بە دوای گوتارەکەی ئۆباما، هەر وەکو ڕەخنەگرتنی کۆماریەکانە لە دیموکراتەکان و بە تایبەت لە سەرۆک ئۆباما، یان شتی گەورەتر لە پشتەوە هەیە؟
کوماری کان اما ستاره دیک از ایمه لبرنامه حبجارنی سرکاتی امریکای مصیداتو بشی هر بابت یک بیت پیشو ل امریکا کوماری کان هولدان بکاریبین بولدان ل اداره اوباما ول دیموکرات کان چکم بشی کلا تای حبجاردن لیوان ناحیه بشی کیتریج ل روسیه بنمای جیوازینی وان امدو هزه هزه کی وک دیموکرات کان کراوتره بروی کوجبرو بروی کمین کان هزه کی وک کوماری کان تر دیک سیاست کی زور توندیان هه ور رگری سرکین ل بردم او ریفورمانی که بله بواری کوچبریا که بریاره بیت آراوا هر ماهی اگر ممکن پیشکار داخل بر کاته که اوی اعلانی کردی اعلانی کردی روی در رو داره که خودی جان مکین و کمال کام بول کنگریس و ل انجمنی پیران رخنان اداره اوباما گر که وکو پیویز بدم بدم پنابر سوریه کانو نروش تو ل 2000 اوباما بریاری داد 10000 پنابر سوری و بگری بصالی ده هاتو ل است اوان بری رخنی کنوا دلیل بر راگرین و تایبتش بله بشه که لوم ملان سیاسی و بشه کشل دو دنیا بینی سیاسی هر دو لاین هیانا با پرسی کوچ برو پرسی تورر که اکثر که دستکان خوش زور سپاس سپاس بیان جو هاتوی تا سیدکان سپاس خوش باش نموان و لی کولرو ریپورتری ان آرتی لواشنطن سرکو شمس دین میوانی کورت کنکشن بون خلک رقا و دورن دورو برجی جشران در روان و رودکن هریمین کردان لور جی کاربدستین کورت آمدکاریان جبو حواندنا واندکن لی لوی بینه دا خما کردان او لحیا هریموانا ریوبری یا خسر یا کانتونا جزیره الباجار سرکانیه او جیش آلیه خوبه حاضریان دکه. لسر دو آلیان کارو بار پیشوازی پنابران و هر وها دا آمده باشیه دنه. جمیل مروواهی ده کامپک ده آمده کرن و هر وها پیدیوین مروواهی دین بدست خستن. آنه مساحت آوی عرده جمع دوره سی دولمیه جی ام بیز دولمه آنها جاز دکن. دور 4000 چاندر اوی تی کوي تشته ګوي به عوالي ګوي بهجر انا يعني تخمين امده دوره 5000 عائله وي بهجر جبر لګوري اسايشه ګوداعشه دخوازه هن اندامن خو دنا وان پنامبرانده وان بر بسري کاني و ريبكه وک مينا کومن بشارتي دنا وا باجر سري کاني ده کاربكه لجالك او ترشهاني کي انك الجمه هي ام وكسايش باجار شريك عني ام دي امنيتي دي دقيق ام ناهي لنفاكسي واني كو اي انسان كوجبر بداخلي شريك عني ام امنيت اويد نر مريكشي افكسي هاني كي داخلي باجار شريك عني ب ام كفيل جير تخوازن كاول كيجا مالي بالكيجا حارتي رازي سازي ان مروفاهي ين هريمي گومان دكن گو بدسبيكا اوپراسيونا رزگار كرنا رقاهي وزيدتري سياسط حزار مروف بر به بازار سرکانیه و بازار دن یک کانتونا جزیره ورن. ریدیاره که کارنیا ریوبریا خسرا دیموکراتیک نب قاسی آلوزیا مروفاهی یاد انجام پنابرانده یه. ابجی آنها تعدادی که دبینن زمستانه، اب سرماه نکی تعدیل مد که و جبر وی هایی چاندر جیکیمن، چاندر تونانه ام تخوازه هر کس چند منظماتی هنی آلیکاری مربکن. لانو ایگی روز ناو ده عجر ربی برای خود دوام مناطق می کردی یعنی به هزاراتی یه امشی تنی ام نال حقینه و که مانیا چند را گله کی جمع هایی اف در ریا سرکه یا گوش رقایت بر بی باجارین کانتونا جزیره بر بی سرکانیه و جوی داری خلکین گوش آلیه داعش دروین و الخور باجار سرکانیه دیگرین دوی داری درواز دبین ریبندین کنترول این آسایش روجاوای کردستانه به کاری باره یین اولکاری را دبین جبر مترسین امنی یین اولکاری جی هنه زانا عمر دنگ امریکا نافچه سرکانیه هرشکانی ام دوایی رخراوی تون روی دولتی اسلامی لپاریس بلای زور اگل چاودیر و باور چرخان اگل دن ریل استراتیجیتی ام رخراو تروریستی دا ولو دانشنی لکنگریسی ولاته اگل توکانی امریکا دا کرابو وک هیرو زنگنه لراپورتکی دا باسی دکا اما جب پیوستی بو هبونی هرمی چی تایبتیش بسون نکان کراو وک رگه اک بس نوردار کردنی جموجولکانی دولتی اسلامی لگل او دا که هولکانی نیونتوی تا دید تونتر دا بید بو برنگاربونوی داعش بلام شارزان پیانوایا داعش دستی کردو به هرشکان لده روی او نوچانی کناوی لناو خلافت اسلامی. آیا هرشکانی ام دوایانی داعش بطایبتی اوی پاریز گورانکاری لربازی داعش نشان داداد؟ مکس بود لدانشتن یکی هفته رابردوی کومیته کاروباری دروی انجمنی نیونران. While it's true that
ISIS, لراسیده لماوی نیزیکی ششمه جرابردون او چکانی جرده سلاتی داج لیراخ و سوریا برزی چکن بر تسک بونه و بلام هرشکانی داج لموسل، رمادی، پالمیرا و کومالک شونی دیکه و دیار فروانتر دبید با شونکانی تری وگ لیبیا لیرشکانی پاریز دابو مندر که و داعش تورا تری روستکی لجهان دا فروانتر کردوه تا بتوانی تیرش بکات سر هر شونی چی که بیوید ساندرز لنیوان دی استراتیجی لکولینوی نیونتوی دلید هرشکانی پاریز مترسی با سر امریکاش نشانده داد. The most recent ISIS attacks present troubling implications. هر شکانیم دوایانی داعش نگرانی بو امریکا و استراتیجیتی دش به داعش للبنان داعش هر شکر در سر اولات لاوازه که حوس نور لگل اسرائیل لبنان ملیونان پنابری سوری لخو گرتو هر شکان بو سر فروکا روسیا کا و تا اویا که گشت آسمانی کان هر جگه سرنجی تیرورستان و هر شکانی پاریسیش مترسی چی برچاو بو اسایشی امریکا ام هر شانه که داعش لدروی ناوچی خوی کردونی تیاندا سر کوتو بو هروها ساندرز گوتیشی لدوای امهر شانه زیاتر لداعش تیگیشتین. We know what ISIS can do and we know where else. استاد زانین داعش چی دوید و دتوانی شرک بوچو ببد. جا کاتی اوها تو یک دنگ بینو هرشی تند بکین سر داعش. اگر ایم و تا امریکا پیش کوین جهانیش بدوامان دکوید. لهمان که دا مکس بود پیوایا بوش کس پیدانی داعش زور گرنگا پشتیوانی سنکان بدست بهین رید. So I think what you have to do is, as I suggested earlier, is to offer Sunnis autonomy. پیمای آوی پیوسته بکرد، اتونمی بدری به سونی کن لس نوری راغ ده. به همان شیوه کرد کن. اگر بگرین او با 1991، یه مهزی آسمانی من با پرستنی کرد با کاری نه و پاش و یه چگلاش تا هر سرکوتو کنی روشلاتی ناوراست درست کردنی حکومت یک بوله حریمی کردستان. که جوازی چی زوری هی لگل تواوی راغ. وگ او وای لدوزخ و بسی با بهشت. پیمای بده ما بشترین نمونه با سونی کنیش بکرد. ما بسته موانیه ولاتشی خواهم بود روز بکره بلان باشه هریمی سنکان پیک به هنرد. لحفته رابردو وزیری برگری امریکا آشتن کارتر رایگیند لچوارچوی اپراسیونکانی ولاتکی لدجی داعش هزی تایبد روانی عراق دکد. بلان اماجی با قباری هزکن نکرد گوتی ام هزا یارمتی هزکانی عراق و پیجمرگه ددن لمشاری دجی داعش دا. هیرو زنگنا دنگی امریکا. کسوکاری پیوچی استرالیایی که لا سوریا دجی دولتی اسلامی شردکات دلین پیان باشتر کورکان لدروی ولاتک بمینیتا و نگرو بر روی مترسی دزگیر کردن ببیتا و زندانی بکریا اگر بگررتا با استرالیا. اشلی دیبال 8-23 ساله شش مانگل موبر پیوندی به یکینکانی پرسنی گل واته پگه کرد و کاته کش مولاتی با پشو ورگرد و لفروک خانه چی المانیا دزگیر دکریتا و دنرتا و با استرالیا. چونی هاولاتیانی بیانی بشر دجی دولتی اسلامی بیکشنی اشلی دیبال کله استرالیا و چوب و سوریه لکاتی گرانوی د لفروکخانی المانیا دزگیر دکریتو د دریته و دز د صلاحدارانی استرالیا به پی یاسای استرالیا کومکدنی هر رخراوی کی چکدار ل رجالاتی ناوراز ده به تاوان دادن ر ل پاش پنج کاجمیر ل کولینو پرسیارو ولام د صلاحداران اشلی آزاد دکن براستی لخوشیان دا بروانا کم اتگار خوشحالم بوی ما اشلی قارمانه و شایسته اونیه بجیرید باوچی اشلی لفروک خانه ملبورن چاوروانی دکر که تک پولیسی فیدرالی استرالیا کورکی بولی پیچینو دبن بوچن کاجمیر لگا پولیسی فیدرالی دابن بگمان پسیار والامین لگل داده کرد ایتر ازاف کرا ببی اوی روبروی هیچ توانی خیب کنو دواتر لگل یکم فروک دالگرای نوا باوچی اشلی نرزایی خوشی برامر او یاسایی ولاتکی در دبرتو رخ نشی لیده گرید. ام یاسایی جنگاور بیانیکن زور رون نیو امش گرفتکیه. اوانی باو یاسایی دا چونتاوا لین رون نبوا. هیچ کسی گلیتی نگد. تنانت حکمتی جلیتی نگد. هاوکاتی هولکانی دا صلات دارانیج لولاتانی رجاوا با رگه گرتن لوی خلق پیوندی بر رخ راو تیروریستی که دولتی اسلامی و بکن هولاتیانی هندگ لمولاتانه دا چنر ریزکانی یکینکانی پرستنی گلو هیزی پیشمرگی کردستانی شوا با برنگاربونوی تون روانی دولتی اسلامی داعش جی مترسیه با جیهان بلا مترسیه که زیادتر سایکولوژیه وگلوی جستهی بید. بله لهند یک شوینی جیهان دا هیرش دکن با نمونه لامریکا سالانه 35,000 کس به تندوتیجی چک دکوشدین. بلا ملروی سیاسی و سایکولوژیه و داعش مترسیه که زور گورت را. هنده که تر لو جنگاور خوبخشانه دلن شر کردن یا نگه دولتی اسلامی دا بشکل بروابون یا بپیکوژیانی نجادی و آینی وگ مودل یک با فرمان روایتی کردن.
هاتومتا روژاواتا لەگەڵ دۆستە کورد و عەرەب و ئاشوریەکانم دابم. واتە ئەوانەی دژی داعش دەجەنگن، هیوادارم چەندێک بتوانم پاش بە جێگەیاندنی ئەرکەکانم بتوانم بگەڕێمەوە فەڕەنسا و بازە و ئەزموونانە بکەم کە فێریان بووم. هێشتا نەزانراوە ئایا دۆسیەکەی ئاشکلی دەبێتە هەندەرێک بۆ وڵاتان تا ریفۆرم لەو یاسایانەیاندا بکەن کە هاوشێوەی ئەم یاسایی ئوسترالیان و شەڕکردن لە پێناو مرۆڤایەتیدا بە تاوان دانەنرێت. ئالۆزیین دنێبەرە تورک و کورداندا لە تورکیا هەندێک توند و تیژیش ئەنجام لێکەفتنی بتایبەت جی پشتی هەلبژاتنین مەها شەش و مەها یانزدە کو کوردان سەرکەتن دەست بینان. ساڵح دەمیجار دەوێ راپۆرتێدا ئاماژە بهێندێ دەکەتن کو هەفسۆزیە لە تورکیادا بۆ داعش وەساکرییا ببە ڕێگر لە پێش پرۆسەیە ئاشتی. توند و تیژیا لە تورکیا دەوان دەمێن داویدا بە گەلێک شێوەیان سەری خۆ هەلدا بە تایبەتی لە هەرێمێن کوردان پشتی هەلبژاردنین مەها شەشان و دووبارەکردنا وان مەها یازداندا و ناکۆکیین کو ئەنجام دایی دنابرا پارتیا دەسەڵاتدار ئەکەپا و یا ئالیگرا کوردان هەدەپەدا. ئەو هەلبژاردنین کو هەفسەرۆکی پارتیا دەموکراتیکا گەلان هەدەپە سەلاحەددین دەمرتاش دێ کۆنفرانسێکی دەل واشنگتۆن بە هەلبژاردنین نە ئازاد ئانی زمان و وەک بەرسڤ ژ توند و تیژیێ را داخوازە خۆ بۆ ئاخەفتنین ئاشتیێ راگەهاند. Bir yaşanan bir duruma seçim diyebilmemiz için eğer mirov bu karıcı tişkere beje helbijartın de ve hem bu partiyin siyasi de aynı şartu mercan da der kevin peşya dengdanan. Ciber ku helbijartın eki ne adilane hat pekanin denge me piçke kem buye. Le de ve taze bezanı ku çiş şartu mercan da helbijartın hat çekerin. Em partiye ki siyasi ne u em de khazın hem bu pırzgerek bireyek aştiyane be çare serkerin. Ciber ve eki de khazı me eve ku peybaju aştiyye disa dest pebike. نەتەنێ ناکۆکیین ئاکەپە و هەدەپە بەلێ ڕۆڵا تورکی لە ڕۆژهەڵاتە ناڤین بگشتی و بە تایبەتی دشەڕێ داعشتا کۆ لە گۆر هەند چاڤدیران نەزەلالە ئەو ژێ هۆکارێک بوو کە ئەو لە کاریا تورکی ڕاستی مەترسیان ببە. هەند رەخنەگرێن تورکیە بهتری وەلۆ دچن و دەبێژن تورکیە پشتگیریە داعش دیکە وەک نوێنەرا ڕێڤەبەریە خۆسەر یا هەرێمێن کوردان لە سوریە سینە محەممەد کۆ دەبێژە. لێ باڵیۆزێ بەرێ تورکیە لە عێراقی یۆنال چەڤیک ئۆز دەبێژە هەرچەندی دە جەواکە تورکیەدا هەن ئالیگرێن وان هەنە لێ تورکیە پشتگیریە داعش ناکە. تورکیە پشتگیریە داعش ناکە، ئەف نە سیاسەتە فەرمیە تورکیەیە. لە دیارە دژواکە تورکیە دا هەن ئالیگرێن وان هەنە و بۆمبەکردنا ئەنقەرە و بەری وێژی هەردوو تەقینین دیارەکر و سوورجێ ئەو ژە ئالیە هەن هەڤوڵاتیە تورکیە بە بوو کو ئالیگرێن داعش بوون. لە بەرامبەر شەڕێ داعش شەڕێ هێزن ئەولەکاریە تورکیە و شەروانین پەکێکە هۆکارێکە سەرەکە بوو دە گۆڕبوونە توندوتیژیەدا لێوەرێت. ئەف شەڕێ کو دێ نەکهێژە چە ئەنجامان لە گۆڕ جیگرا بەرێ ئالیکارێ وەزیرێ دەرڤەیی ئەمریکا بوو کاروبارێن ئەوروپا و ڕاسیا ئەمان دەسڵات کو دبینە ئەلتەرناتیڤ ژێ شەر و توندوتیژیەرە لە تورکیێ ئەوەن سندوقێن دەنگدانێ. We hope to see a renewed commitment to finding a peaceful resolution of this conflict. ئەم هێویدارم پێگریەکە نو ببینن بچارەسەریەکە ئاشتیانە ژ بۆ وی شەری. شەر ئێدی نەدەبەرژەوەندیە چ هەمووڵاتیەکێ تورکیەدایە. ژ بۆ کوردن هەست دەکەن مافێوان هاتیە خوارن ڕێیەک ئەلتەرنەتیڤ هەیە. نەگولە لێ بە سندوقن دەنگدانێ ئەو مافن کوردان گەرنتی دکن. ئیساڵ بوو یەکەم جار دی دیرۆکە کۆمارا تورکیەدا پارتیەکە سیاسیە کوردان دەرباسی پەرلەمانێ بوو. چارەسەرکردنا پرسا کوردی لە گۆڕ گەلێک چاڤدێران ئەو نە تەنێ کلیتە ڕاوەستانە توندوتیژیەیە. بەلێ دەرفەتەکە زێرینەش بۆ تورکیە کو کارە بە پێ ببە لیستیکڤانێکی خۆدی ڕۆڵ لە ڕۆژهەڵاتە ناڤین. ساڵح دەمیجەر، تەنگی ئەمریکا.
داخل حزده کم بینرانی کورد کنکشن اگه در کم و باوی که راپورتی زیادر من هن لسر مالپاری بشه کردی دنگی امریکا سبرد به سردانکی صلاح الدین دمیرتاش با واشنطن و کوبونوکانیشی لیره به تایبتی او کوبونوی که لگل کردی دوری واشنطن دا کردی حلمت اجبنی وندی جید گل جماره که کار بدستان جی کم ببولی او کم بون تایبت بون مچ اگه دارین زانی نسر اوزوزو جی واش نجي دركتن ما رابول سرندي بول بيش عندي فينا دوما هيا كنت كونكشن في جاري هطا رجا هيني كل حادث امو كاتب تاع شاري